روژەکان لای ئەو وەکو یەکوایە و جیاوازی نییە. پشوو بێت یاخودنا، گەرم بێت یاخود سارد. ئەو هەر سەرقاڵی پەیداکردنی پارویەگنانە بەهێز و بازووی دەستی. عەلی کرێکارێکی خەڵکی ڕۆژهەڵاتی کوردستانە. 6 ساڵە بێداوەڕان هەموو ڕۆژێک 9 کاتژمێر کار دەکات. ئەو پارەیەشی وەری دەگرێت وەکو پێویست پێداویستیەکانی ژیانی بۆ دابین ناکات. لە هەرێمی کوردستان بۆ ئەو ڕۆژ بۆ هیچ کرێکاری جەش نییە، یانێ ئەو حەقە بکرێکار نادەن. دەزانی هەر ئەو ڕۆژەژی بۆ کرێکار جەشنە، بۆ کرێکار هە وەک ڕۆژانێتیە لە لازمە ئیش بکەن. بس خدانی ئیش، خدانی کۆمپانیا گرا ڕێز لە ئەو ڕۆژە بگرن، بس هیچ کە ڕێز ئەو ڕۆژان ناگرن. ئەگەرچی هەندێکات وەک پێویست مافی ماندووبوونی کرێکاران نادرێت، بەڵام بەردەوام باز لەوەش دەکرێت گرفتی سەرەکی کرێکاران لە شوێنی کارکردن نەبوونی سەلامەتی کارە. بۆیە بەشێک لە کرێکاران داوا دەکەن هەر هیچ نەبێت خاوەن کارەکان ئەو پێداویستیانەیان بۆ دابین بکەن تا لە کاتی کارکردندا ژیانیان پارێزراو بێت. ئەمە خۆم لە جێبی خۆم شەخسی کڕینە، هیچ جەماعتی لاگەیشتی کە کلاهیش دەبینی ئەو کلاهانە هیچ ئەمانە هیچ جوابی نادەن. مە یەک شیش لەسەر ئەمە بکەوە دروتە بۆ خۆرێ. لەبەر ئەو خاترێ لازمە، یعنی لازمە ئەو شەریکەیە کە بە ئەو گەورەیی ئێرە ئیش بە ئەو گەورەیی هەیە لازمە بۆ کلیکار ئەرزیشی دانە. بە پێی ئامارێکی لقی سلێمانی سەندیکای کرێکارانی کوردستان لە سەرەتای ئەم ساڵەوە تا ئێستا 3 کرێکار لەسەر شوێنی کار گیانیان لەدەستدا و بە دەیانی دیکەش بریندار بوون کە هۆکاری سەرەکیشی بۆ نەبوونی سەلامەتی لە شوێنی کاردا دەگەڕێتەوە. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی.